جەماعەت سڵای خۆتان لێ بێت و ئەم کاتە هەموو کاتێکتان باش چۆنیەتی وەرگرتنی پبلیک پروۆفایل ئەو پبلیک پروۆفایلێ کە دەتوانی کەتەگۆریدا بنێ، دەتوانی خەڵک بکەیتە ئادمین، دەتوانی هەموو ئەو شتانە ببینی کە لە ئەکاونتەکی گۆڵستار هەیە، واتە ئەکاونتێک کە ئەستێرە زەردەکەی هەیە، هەموو شتەکانی هاوشێوەی وە. ئێستا پێتان دەرم کە بۆ موبایل و بە شێوازە دایبنین، سەرەتا دەچینە گۆگڵ یاخود هەر دەتوانی بنووسی ads.snapchat.com. باشە، ئەوە تاوان لە هەر براوزەرێک بیدەوی و لە موبایلیش دەکرێت لە کۆمپیوتەریش دەکرێت. لێرە یوزەرنێمی سنابچاتەکەت بنووسەوە، پاشان لێرکوانە پاسۆردی سنابچاتەکەت و پاشان لۆگین داگر و کۆدەك لە بۆ ژمارە موبایلەکە دێت و ئەگەر سکوێرەتی کۆدی لەسەر بیتن و ئەو سکوێرەتی کۆدا داخل دەکەین. پاشان سبمیت دەگرین و چاوەڕێ دەکەین تاوەکو ئەو بەشەمان دەبۆ دەبتەوە. لەم بەشەدا کۆمەڵەک زانیاری وشتەیە ئەتوو بەیوزناکە هەر بشخینەوە، لێرکوان لە کرێیت ئاس کلیک دەکەین، ئەو سەحما دەینە بەشی خوارەوە بەشی پبلیک پرۆفایلە. لە پاش ئەوی بەشی پبلیک پرۆفایلمان داگرت، ئێستا ئەوە من دام نایە، ئەگەر دام نەنابا لێرکوانە نووسینێک دەهات دەیگۆ دەتەوێ ئەکاونتش نوێ دابنێ یان ئای هاف ئۆڵ ڕێدی نووسینێشینە بەو شێوازدا دەگری و ڕاستەخۆ بەشەچی بەو شێوازت لە بۆ دەبتەوە ڕێک ئەو بەشە لە بۆ دەبتەوە. لێرکوانە لە بەشی بایۆ دەتوانی شتێک بنووسی، کەتەگۆریێکە پبلیک فیگەری کۆمیدی ئەکتەری چی دەنووسی و لێرکوانە لەو شوێنانی دەژی دایدنێ و لێرکوان لە وێبسایت هەیە، ئینستاگرام دادنی، فەیسبوک دادنی، هەرچی دادنی دەتوانی دابنی. لێرکوان جیمێڵی خەرک دەتوانی کۆنتاکت لەگە بکات، پەیوەندیت پێ بکاتن و پاشان لێرکوانە کە هەر شتێک دابنی پێت دەرێ ئەو شتە دانایە ئەو هاتکردی یانی لێرە پێت دەرێتن و ئەبدت پرۆفایل داگرە ڕاستەوخۆ پرۆفایلەکەت دەبتە گشتی، واتە پبلیک پرۆفایل، یعنی تەنها بەو شێوازە دادەنرێ و بەڕاستی هەندێک ئەکاونتی شێ لە بۆی ناویتن شەریکە چ دەنووسی، دەنووسی ببوورە ئەو یوزەر نێمەی تو ناتوانی پبلیک پرۆفایلی لەسەر دابنی، یعنی ئەکاونتەیە بەو شێوازەیە. بە هیوای ئەوەی سوودیە بیتن تا فێرکاری و بابەتێکی تر بەخواتان دەستپێرم. من موسا خەسرۆ، خواتان لەگەڵ.